سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش ئازیزانی ئێمە، وەرزشکارانی خۆشەویست. لە شانۆی مۆندیال لەگەڵتانم بۆ بەرنمەیەکی دیکە بۆ شیکاری یاریەکانی جامی جیهانی، کە هەمووان دەزانین دوێنێ بوومەلەرزەیەکی گەورە لە جیهانی وەرزشیا ڕوویدا کە هەڵبژاردەی بەڕازیل لە پاڵانێتەکە دوور خرایەوە، کە ئەمە ئێستا بابەتی گەرمی جیهانە. دوێنێ شەو لە کاتی یاریەکەیە و تاکو ئێستاش سەردێری ڕۆژنامە و میدیا و هەموو کەناڵەکان باسی هەڵبژاردەی بەڕازیلە. هەڵبژاردەی بەڕازیل چۆن دەرکرا؟ بۆچی دەرکرا؟ کێ هۆکار بوو بۆی هەڵبژاردەی بەڕازیل لە جامی جیهانی دوور بخرێتەوە؟ کارلۆ ئەنچیلۆتی بەسمەی خۆی لەسەر هەڵبژاردەکە بەجێهێشت. ئایا یاریزانەکانی بەڕازیل شایستەی ئەوە بوون لە ریزی هەڵبژاردەی بەڕازیل یاری بکەن، لە پێناو درێسی بەڕازیلدا بجەنگن؟ بۆچی نەیمار داسێلڤا لە 30 دەقیقەی کۆتایی یاری پێکرا؟ نەیمار سوودی بۆ هەڵبژاردەی بەڕازیل چی بووە، زیانەکەی چی بوو؟ و ئەم شەو هەڵبژاردەکانی پرتوگال و هەڵبژاردەی ئیسپانیا یەکێکی دیکە لە یاریە بەهێزەکانی جامی جیهانی ئەنجامەدەن. ئەم شەوش کۆمەڵە کەسی دیکە چۆن لە یاریەکەی بەڕازیل زویر بوون، بێتاقەت بوون، نائومێد بوون، دڵنیام لە یاریەکەی ئیسپانیا و پرتوگال هەمان شت دەبینینەوە. بەشێک لە وەرزشکاران و شەیدانی وەرزشی پێیان وابوو بە مۆندیال ئەو کات دەستی پێکرد کە بەڕازیل یاری هەبوو و ئێستاش سوورن لەسەرەوەی مۆندیال لەگەڵ بەڕازیل کۆتایی هاتووە. قسە و باسەکانی بەڕازیل پێویستی بەوەیە کەسێک قسەتان بۆ بکات کە لە بابەتەکەیا کوڵا بێت، کەسێک بێت کە پسپۆڕ بێت لە بواری وەرزشی و بتوانێت بە شێوەیەکی ئەکادیمی و زانستیانە ئەم بابەتانە بۆ ئێوە ڕوون بکاتەوە کە هیچ کەس ڕوونی نەکردوێتەوە. بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆکەم هەوراز کاوە، پسپۆڕ و شیکەرەوەی وەرزشی و نووسەری وەرزشیم لەگەڵە. مامۆستا زۆر بەخێر بێی. زۆر زۆر سپاس دەکەم. بە درێژایی یاریەکانی مۆندیال دەمویست تۆ یەکێ بیت لە میوانەکان قسە لەسەر جامی جیهانی بکەی، بەڵام بۆ ڕووداوێکی گەورە تۆمان هەڵبژارد کە زۆر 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 سپاستانەکەم و پێشم وایە هەڵەتان نەکردووە. خۆشحاڵ بووم زۆر زۆر سپاس دەکەم. پێش ئەوەی بچمە ناو پرسیارەکان مۆچکە، بینەر ئێستا پرسیارێکی زۆری هەیە. بۆ من تۆ بینم دایم ئەم دەفتەرانە بەدەستی تۆی، ئەڵێی سەعیکردن هەیە، ئەڵێی زۆر بە باشی ئەمە خۆت ئامادە ئەەکەی، هۆکاری ئەم دەفتەرانە چییە؟ وەڵایی تەبعەن ببورە، بە ناوی خوای بەخشندە و میهرەبان. زۆر خۆشحاڵ بووم کە لەم بەرنمەیە من بەشداریم کردووە. لە مۆندیالی 2006ەوە من بە بەردەوامی لە ستۆدیۆکان و خۆشم وەکو پێشکەشکار بەردەوام بوومە. ئەم دەفتەرە لە بەرواری 20 11 2007ەوە کۆمەڵێ دەفتەری ئاوا کڕیومانی بە بەندی گەورە گەورە. هەر خول و پاڵەوانێتیەکە بێت سەیری یاریەکانەکەم، ینی بە شێوەیەکی ئەمەوێ زانستی هەموو ئەو خاڵانی کە لەسەر یاریەکان هەیە لاپەڕە لاپەڕە لەسەر یاری، بۆ منە سوید و بڵین فەڕەنسا، بەڕازیل و هۆڵندا دەینووسمەوە، بۆ ئەوەی کاتێک شرۆڤم بۆ یاریەکان کرد، ینی خاڵ بە خاڵی یاریەکان بۆ بینەری شی بکەمەوە، لە ئەوەی کە چۆنەڵێ ڕووداوەکە لانەیەم و ئەو پەیامەی هەمە بە شێوەیەکی تەندروست بیگەێنم بە بینەر. وە لە هەمووشی گرنگتر، دوای خول و پاڵوانێتەکان تەواو بێت، هەموو ئەم دەفتەر و دەستنووس و کارتانە هەڵەگرم، وەکو مێژوو لای خۆم لە ئەرشیفی خۆم دەهێڵمەوە، کانی کارتی هەیە 20 ساڵ، 25 ساڵە پاراستم و ئێستا بۆیە گەڕێمەوە سێرەکەم. قۆناغێکی ینی زێڕینە بۆ مێژووی کارەکانی خۆم وەک خودی. باشە، لە کاتی یاریەکان کە سەیری یاریەکانەکەی، ئەم دەفتەرانە هەر مەوجودە بۆی تێبینەکان؟ ئەم دەفتەرانە کاکە ئاکۆ، ئەم دەفتەرانەوە ئەم کارتانم هەموو خۆم دروست کردووە. لە کاتی یاریەکان چەند قەڵەم و چەند دەفتەر و کارتی ئاوا لە بەردەسمدایە، هەر تێبینی و سرنجێکە بێ لەسەر یاریەکانی نووسم. ئێستا بۆ نمونە ئەمە ئەم شەو لەسەر هالاند نووسیومە، ئەمەیان پێش یاریەکەی باسی بەرازیل، هەر بە ناونیشانی ئەوە بە تامی ئیتالیا لە 5/7/2026، هەموو شرۆڤەی یاری هەڵبژاردەی بەرازیلم بۆ منەتیا ڕوون کردوتەوە بۆی پێش یاریەکە قسەی لەسەر. باشە، تۆ هەموو ئەماناکەی، ئینجاش پێت وایە ئەبێ حەقی تەواو بدەی بە بەرنامەکە. ئەی چۆن نەتوانرێ سەیری یاری نەکرێ و شیکردنەوە بکرێ؟ ئەوە شتێکی نائەخلاقیە بەڕاستی، شتێکی نالۆژیکی، ینی ئەوانە ناشتە ناو خەڵکەوە، بەڵکو ینی خەڵک ئێستا هۆشیاریەکەی بەو جۆرەیە، مادام مۆبایلی پێ، social media بەکارێنێ، لە من و تۆ زیرەکترە. ئەگەر تۆ لە گۆشەنیگایەکی زیرەکانە و زانستیانەوە شرۆڤە بۆ یاریەکە نەکەی، ناتخوێنێتەوە. بۆیە دەبێت زۆر بە وردی و زۆر بە باشی خۆت ئامادە بکەی، هەموو ئەو ڕووداوانەی کە بینەرێکی ئاسایی ینی پەی پێنابات، تۆ وەکو پسپۆرێک، وەکو شرۆڤەکارێک هەمووی بنووسیتەوە، لە ماوەی چەند خولەکێکدا وەگەوەی کە لە کەناڵە جیهانیەکان ئەکرێت شرۆڤە بۆ یاریەکان بکەیت. بەڕاستی کارەساتێکی گەورەیە یاریەک 90 خولەکە تۆ 200 خولەک لە سەری قساکەی شتی وا لە دنیاە نییە یانی ئەوی کە لە کوردستانە ئەیبینم بەڕاستی ڕووداوی زۆر نەخوازراون کاری زۆر ئەتوانم بڵێم نەکراوە لە ڕووی زانستەوە لە ڕووی نالۆژیکیەوە. ئەمە بۆتە هۆکاری ئەوەی نیشانەی پرسیار لەسەر شیکەرەوەکانمان هەبێ؟ بەڵێ ئێمە زۆر جار ڕەخنە ئەگرین و بە توندی قسە ئەکەین لەبەرچی لەبەرئەوەی خەریکە ئەو جۆرە شرۆڤانە ئەو زۆری بەناو شرۆڤەکارانە کە لە کەناڵی میدیایی زەبەلاح و گەورەیان بۆ کراوەتەوە قسە لەسەر یاریەکانەکەن ڕاستێتی بۆ نموونە وەرشەکە ونەکەن، بۆیە لەبەرئەوەی ئێمە بتوانین زانستەکە وەکو خۆی بگەیەنین، ئەو ڕاستیانە ون نەبێت، ناچارین ڕەخنە بگرین، ناچارین بە هەندێک جار زمانێکی توند پێیان بڵێین ئەبێت تۆ لێرە بوەستی، دەبێت دەرفەت بدەی کە زانستەکە، شرۆڤەکە یا بۆ نمونە قسەکردن لە سەر یاری تۆپی پێ لە ماوەی چەند خولەکێکا، 7 بۆ 8 خولەک، بیگەیەنیت، نەک تۆ 200 خولەک. یانی بێیت کار لەسەر مێشکی بینەر بکەی بە شێوەیەکی ناتەندروست کە وا لە بینەر بکەی بینەر نەخۆش بخەی کە ڕەنگە بۆ داهاتوو ئیدی بە هیچ شتێک ڕازی نەبێت و لە ڕاستیدا بازاڕەکەیان تێک داوە بوو بە باز بووە بە بازاڕێکی پڕ لە شەڕەشەقی بێ زانست و بێ کواڵێت هێندەی چایخانەکان هێندەی گازینۆکان هێندەی یانی بۆ نمونە نازانم بڵێم کافتریاکان ستۆدیۆی وەرزشیمانێ هەموو مۆڵەکانیان داگیر کردووە لە کۆتاییشدا یانی بینەر دابەش بۆ بەسەر هەموویا ینی بیر و هۆش و خەیاڵی بینەریان پرت کردووە. جاران شرۆڤە بۆ یاریەکان ئەکرا ئێمە دەمانزانی ڕزگار کەمال و مامۆستا سالار جەلال و مامۆستا سلاح محەممەد کەریمی ڕەحمەتی ئەمانە شێخ مامۆستا شێخ ستار بەرزنجی و ئەمانە شرۆڤەیان بۆ یارەکانە کرد و تەواو ئەمانە دەنگی ڕاستەقینەی تۆپی پێ بوون میللەتێکی 5 ملیۆنی هەموو سەیری ئەم چوار پێنج کەسەیان ئەکرد بەڵام ئێستا لە هەموو دنیاە یانی کە کاتێک مۆندیالە بێ هەر خولێک هەر پاڵەوانەتێک لە پاڵەوانەتیەکان بەڕێوەچێ یاخود لە هەر بوارێکی وەرزشیدا یەک میدیا حکومەت رێگای پێ ئەدا چی بێت سەنگ و قورسایی چاوی ئەو میلەتە بێ بۆ ئەوەی وەرزشەکە بگەیەنێ بە هەموو لایەک بەڵام لە کوردستانا وەکو وتم سەدان مۆڵ و شەقام و چایخانە و شوێن یانی کراوە بە ستوێدیۆی وەرزشی پەیامەکە ناگات سەدانی وەکو ئێمەش مافی خوراوە و ون بووینە و بەڵام ان شاء اللە ئێمە هەر بەردەوام ئەبین لەسەر ڕێگا و ڕێبازی خۆمان بۆی بتوانین بە شێوەیەکی باشتر و بە شێوەیەکی زانستیانە یانی چی بکەین پەیامی وەرزشی پەیامی پەروەردەی وەرزشی و شیکاری وەرزشی بە بینەری تۆپی پێ بگەینین بڵێین ئەمە زۆر شێوە باشە. ڕاستەکەیە. لەم بازاڕە شێواوەی کە ئێستا لە نێو میدیا و لە نێوان شرۆڤەکارانشا هەیە، خەڵکی لە دوێنێ شەوەوە سەری سوڕماوە بەڕازیل بۆ وای بەسەر هات؟ بەڕازیل بۆ کرایە دەرەوە؟ پێمان بڵێ ئەو هۆکارانە چی بوون کە وای کرد هەڵبژاردەی بەڕازیل لە قۆناغی شانزە لە جامی جیهانی بکرێتە دەرەوە؟ هەڵبژاردەی بەرازیل خۆی هەر پێش دەستپێکردنی مۆندیال تیپێکی ئامادە نەبوو، ئەگەر ئامادە بوایە هەر ڕاهێنەرێکی ئاسایی لە ناوخۆی بەرازیل دەیتوانی چی بکات دەیتوانی هەڵبژاردەی بەرازیل بەڕێوە ببا. بەرازیل کێشەی یاریزانی هەیە یانی لە دوای ئەو جیلەی ڕۆناڵدۆ و ڕۆناڵدینۆ و کاکا و دینڵسۆن و ڕیڤاڵدۆ و ئەو ناوە گەورانە جیلێک پەروەردە بوون جیلی نێو یوتوب و سۆسیال میدیان بەرازیلەکان خۆیان ئێستا یانی ئیهتیمام بە یاری شەقامەکان نادەن، ئیهتیمام بە ئەکادیمیاکان نادەن و ئیهتیمام بە قوتابخانە وەرزشیەکان نادەن، لەبەرئەوە تۆپی پێی بەڕازیلی کەوتووە. کاتێک کە تۆپی پێی بەڕازیلی کەوتووە، دایکان و باوکانی بەڕازیل دەیانەوێت لە رێگای یوتوبەوە، لە رێگای سۆسیال میدیاوە یاریزانەکان وەکو یاریزانێکی نمایشکار پێشانەدەن و یاریان پێکەن، ئەوە نیە کە پەروەردەیەکی خۆڕسکیان لە شەقامەکاندا هەبێت تا چی بکەن تاوەکو یاریزانی باش بۆ هەڵبژاردەی بەرازیل یا بۆ وڵاتی بەرازیل پەروەردە بکەن تۆ کاتێک ئەمانەت نامێنێ کۆمەڵێ یاریزانت هەیە هەر یەکە و لە ئاوازێک دەخوێنن شێوازی یاریکردنیان خراپە کواڵێتیان نییە ململانێ ناکەن هەر لە منداڵیەوە هەموو حەز و ئارەزووەکانیان تێر بووە تۆپی پێی هەژارەکانە هەمیشە هەژارەکان یانی یۆهان کرۆیف وتەیەکی جوانی هەیە ئەڵێ سەیری مۆندیالی ساڵی 94 ی هەڵبژاردەی بەرازیل بکە هەموو ئەو مۆندیالە ئەو یاریزانانە بۆ بەرازیل بردیان کە کەمترین بۆندیان لە یانە گەورەکاندا هەبوو. یاریزانێکی بۆ نمونە وەکو ڤینیسۆس جۆنیۆر ئێستا لە یانەی ریال مەدرید یاری ئەکار وەکو نمونە باسیەکەین یانی گەر لە هەڵبژاردەی بەرازیلیش یاری نەکا ئەوەندە پارەی پێدراوە هیچ منەتێکی بە بەرازیل نییە. کاتی خۆی تۆ دەبوو لە بەڕازیل ئەستێرە بی دواتر یانەکان دەتیان برد. شێوازی یاریکردن و فەلسەفەی تۆپی پێ ئێستا گۆڕاوە. تۆ لە یانەیەک یاری ئەکەی هەموو شتێک بەدەست هێنی. دوای ئەوەی کە هەموو شتێکشت بەدەست هێنا تێر بووی لە هەموو شتەکان ئەو خۆشەویستییەت بۆ تۆپی پێ نابێ. لە ڕاستیدا ئێستاش یانی جۆرێک لە جۆرەکان خۆشەویستی بۆ نیشتیمان و بۆ وڵات و بۆ ئاڵا و ئەمانە لە هەموو دنیادا کاڵ بۆتەوە، بەڵام لە ئەمریکای باشوور لە بەرازیلدا ئەمە پەیوەندی بە کاڵبوونەوە و خۆشەویستی نیشتیمان و دەوڵەتەوە نییە، ئەمە پەیوەندی بەو ڕکابەرییە دوور و درێژە هەیە کە لە نێوان ئەرجەنتین و ئۆرۆگوای و بەرازیل و ئەو میللەتانەوە هەیە کە تۆپی پێیان وەکو کەڵتوورێک، وەکو سەرکەوتنی شەڕێکی گەورە تەماشا کردووە. بۆیە کاتێ بەرازیل یاریزانی نامێنێ، پەنا با بۆ کارلۆ ئەنچلۆتی. کارلۆ ئەنچلۆتی پێش مۆندیال بوو بە ڕاهێنەری هەڵبژاردەی بەرازیل، ویستی شێوازێکی ئیتاڵی لە هەڵبژاردەی بەرازیلدا بۆ نمونە پەیڕەو بکا، یانی جۆرێک لە جۆرەکان ئەگەر سەیری بکەی بەرازیل لایەنی بەرگری زیاتر بەزە، یانی سەیری بکە بەرازیل لە ڕووی هێرشبەریەوە کەوتووە، یانی ئەم مۆندیالەیش مۆندیالی ئەو تیپانەیە کە ئەتوانن هێرشبەری باشیان هەبێ کۆنترۆڵی ناوەڕاست بکەن و بە بەردەوامی فشارت لەسەر دروست بکەن، بۆیە هات مەتروبەیەکی ئیتاڵی کرد، یانی بۆ نمونە پێکهاتەیەکی بەرگری دروست کرد، هێڵێکی ناوەڕاست بە بێ full back 90 خولەک ڕووبەڕووی تیپەکانی بەرامبەرە بۆ هاوشێوەی یانەی ڕیاڵ مەدرید دەیویست چی بکات لە تیپەکان بباتەوە یانی هەموو تیپەکەی لە چواردەوری کاسمیرۆدا کۆکردبۆوە بۆ نمونە یاریزانێکی وەکو گیماریش و پاکێتاشی هێنابوو یارمەتی دەدا دواتر لە ڕێگای کاسمیرۆ ئەوەی کە دات سەیری کە لە پێرلۆ کاتی خۆی کە لە ئایسی میلان یاریەکرد دەیانوت پیرلۆ خاوە دواتر گاتسۆ سیدۆرفی خستبووە خزمەتی پیرلۆ بۆی بتوانێ هەموو جوڵەی یاری ئایسی میلان دروست کا و لەوێ full back و ناوەڕاست بەیەکەوە ببەستێ. یانی هەموو شێوازی یاریکردنی بەرازیل شێوازێکی بەرگری بوو و جگە لە یاریزانێکی وەکو ڤینیسۆس جۆنیۆر هیچ یاریزانێکی دیکەی نەبوو کە بتوانێ داسنامەی هێڵی هێرشبەری هەڵبژاردەی بەرازیل بێ. بۆیە تۆ کاتێک دێی لەسەر ئەساسی بەرگری پێکهاتەکەت دادەڕێژیتەوە، هەڵبژاردەیەکی وەکو نەرویجیشت هەیە، یارییان خێرایە، ناوەڕاستیان باشە، ئیریک هالاندیان هەیە، یاریزانی زۆر زۆر بەهێزی وەکو ئۆدیگاردیان هەیە، وەکو سۆرلۆسیان هەیە، 90 خولەک گوشار لەسەر دروستەکەن، چیەکەن؟ پێکهاتەی تیپەکەت لەبەر یەک هەڵەوەشێننەوە، یانی خاڵی کوشندەی کەوتنی هەڵبژاردەی بەرازیل ئەوەیە، هەڵبژاردەی بەرازیل لە یاریەکەدا دەرفەتی زۆریان لەدەستدا و لێدانی سزاکە کەوتنی بەرازیل بوو، یانی گیماریش کاتێک تۆ یانی سەیری کە کارلۆ ئەنچلۆتی لەوەدا هەڵە بوو جگە لەوەی کە پێکهاتەکە یانی پێکهاتەیەکی بەرگری بوو لە قوڵاییەوە یاری ئەکرد و ڕافینیا چووبووە دەرەوە متمانەشی بە نیمار نەدەکرد کە یانی نیمار بەشێکی گرنگ بوو لە پێکهاتەی هەڵبژاردەی بەرازیل کەچی تۆ هاتوویتە لەگەڵ تیپێکدا یارییەکەی یاریزانێکت هەیە بە ناوی ڤینیسۆس جۆنیۆر، گۆڵکارتە، درێبڵکارتە، full back تە، هێزی تیپەکەتە و ڕکەبەری هەموو ناوە گەورەکان ئەکا و دەتوانی بە ڤینیسۆس جۆنیۆر بۆ نمونە مۆندیالەکە تەواو بکەی، پیناڵتییەک دروست بووە تۆ متمانە بەم یاریزانە نادەی، کە کاتێک متمانە بەم یاریزانە نادەی یانی ئیدی شێوازی یاریکردنی هەڵبژاردەی بەرازیل تێکچوو بۆ لەبەرئەوەی ئیدی ڤینیسۆس جۆنیۆریش بڕیاریدا یانی لە گێمی دووەمدا ئەو ئاستە پێشکەش نەکا هەرچەند ئەمە وانیە لە ڕووی شیکاری تۆپی پێوە یانی بەڵام لەبەر چی وانیە لەبەرئەوەی یاری بۆ نمونە ڤینیسۆس جۆنیۆر هەرگیز وا بیر ناکاتەوە بەڵام لە ڕووی دەروونیەوە ئاڕوخێ لە ڕووی دەروونیەوە بەڵام کەمترین جوڵەمان لێی بینی کاپتن. بەڕاستی یانی یەکێک لە هۆکارەکانی ئەوەی کە کەمترین جوڵەمان لە بۆ نمونە ڤینیسۆس جۆنیۆر بینی هێڵی بەرگری هەڵبژاردەی نەرویج زۆر رێکخراو بوو، ئەگەر سەیری هەڵبژاردەی نەرویج بکەی کاک ئاکۆ، نەرویج یەکێکە لەو تیپانەی بەرگرییەکی چڕ یاری ئەکا، بە دژە هێرش یاری ئەکا و هێرشبەرێکی زۆر زۆر باش و گەورەی وەک ئیریک هالاند یە، یانی سەیری کە ئیریک هالاند لەوانەیە بۆ نمونە 10 کیلۆمەتر لە یاریگاکەدا یان 5 کیلۆمەتر لە یاریگاکەدا ڕای نەکرد. یاریزانێکی سارد و سڕە، لە ناو دڵی بەرگری تیپی بەرامبەردا مابووەوە، چاوەڕێی ئەوەیە، یانی یەکێک لە تایبەتمەندییەکانی ئیریک هالاند ئەوەیە، یانی زۆر زۆر بە باشی دەتوانێ بە بێ تۆپ خۆی لە یاریزانانی بەرگری تیپی بەرامبەر ڕزگار بکا، یانی تۆ کاتێک بەرازیل تۆ کاسمیرۆت هەیە، گیماریشت هەیە، پاکێتات هەیە، سانتۆست هەیە، دانیلۆت هەیە، هێڵی بەرگریت داخستووە لە قوڵاییەوە بە ڕووی ئیریک هالاندا، بەڵام لە بەرامبەردا ڕاهێنەری بۆ نموونە هەڵبژاردەی نەرویج بە گۆڕانکاریەکانی چی کرد؟ باڵەکانی چالاک کرد بۆی چی بکات؟ یانی جێگا و شوێن بۆ ئیریک هالاند هەردوو گۆڵەکە شێر بۆ جۆرە ینی تۆ سێریکە هالاند یەکێکە لەو یاریزانانەی هەمیشە شوێنی گونجاو بۆ گۆڵکردن بە بێ تۆپ هەڵەبژێرێ ئەمە زۆر گرنگە تۆ سەیری گۆڵی یەکەمی کە. ینی گۆڵی یەکەمی کە تۆ سەیرەکەی یاریزانەکانی بەرازیل هەر باوەڕیان نەیەکرد، ینی ئیریک هالاند ئەوەندە سارد و سڕ، ینی ئامادە بێ هەر بۆ یاریەکە وە لە ناوچەی سزادا زۆر بێکاریگەر دەرەکەوێت، بەڵام کاتێک تۆپ دێتە دەستی یانی دێتە لای بە قاچی ڕاست و چەپی دەتوانێت کۆنترۆڵ بکات بە جەستەی، یانی هەر گۆڵی دووەمی یاریزانەکەی بەڕازیل هەر وەکو پەڕۆ وابوو بە دەستیەوە. یانی ئەم مۆندیالە مۆندیالی هێرشبەرەکانە، مۆندیالی فشار دروستکردنە، مۆندیالێکە تۆ دەبێت یاریزانە دەبێت بتوانێت بە جەستەی و تۆپ بپارێزێ و فشار دروست کا بۆی لە پشتەوە چی بێت لە پشتەوە هێرشی لەسەر دروست نەبێت. بەس کاک هەوراز تو باسی ئەوەت کرد یانی کارلۆ ئەنچیلۆتی هات شێوازی یاریکردنی ئیتاڵیای پەیڕەو کرد تا ڕادەیەک هەڵبژاردەی بەڕازیلی کرد بە هەڵبژاردەیەکی بەرگری بەڵام بەرگری بەم سیستەمە بەرگریە سەقەت و خراپ و لاوازە بە دانیلۆ و سانتۆسەوە ئەتوانیت ئەم پلانە پەیڕەو بکەیت ئەگەر تۆ سەیری گۆڵەکانش کەی یانی گابرێل و مارکینۆس. گابرێل لەسەر ئاستی ئەوروپا و لەسەر خولە ئەوروپیەکانە یەکێکە لە باشترین بەرگریکارەکان، بەڵام هالاند چەند بە ئاسانی لەسەر سەری ئەوە تۆپەکە کاک ئاکۆ تۆ کاتێک ئێستا ئەخر تۆپی پێ گۆڕاوە لە دوو مۆندیال پێش ئێستا گۆڵپارێزەکان بەس بە دەستیان یاریان کرد ئێستا گۆڵپارێزیش بووە بە یاریکاری سەرەکی assist ەکە وانە ینی تۆپی پێ ئێستا دەبێت لە پێشەوە تۆ بەرگری بکەیت. بەرازیل ئەمەی نییە یانی بەرازیل ئەمەی نییە یە تۆ کاتێک ئەمەت نییە 90 خولەک نەرویجێک کە یانی یاریزانی وەکو ئۆدیگارد و هالاند و شێلدرۆپ یان تۆ سەیری شێلدرۆپ بکە چەند لێهاتوانە ئەم ڕاهێنەرە لە game ی دووەم کە سەیری کرد بەرازیل گەڕاوەتەوە بۆ نیوە یاریگای خۆی تەنیا بەرگریەکە لە دوو دەرفەتدا لە full-back ەکانەوە دەرفەتی بۆ ئیریک هالاند دروست کرد چی کرد؟ تۆپەکانی پاراست و بە ئاسانی گۆڵەکەی لە ئەلیسۆن بیک لە گۆڵەکەی گۆڵپارێزی هەڵبژاردەی بەرازیل تون کرد کە لە کاتێکدا بۆ نمونە هەم ماگالیەس و هەم ئیدیرسۆن و هەم بۆ نمونە دانیلۆ و سانتۆسیش چوار یاریزانی بەرازیلی بوون ینی پێیان وابوو ئەم سارد و سوڕی پیاسەیە کرد لە نێو بەرگری هەڵبژاردەی بەرازیلا پێیان وابوو ئیریک هالاند هیچی پێ ناکرێت لەبەرچی لەبەر یەک خاڵ ئەیان و چییە کە هالاند بۆ نمونە تۆپی پێ ناگا و نایشتوانێ ئەگەر تۆپی پێ بگات تۆپەکان بپارێزێ، کەچی بە پێچەوانەوە ئیریک هالاند هەر تۆپێکی بۆ هات دەیتوانی بیپارێزێ و بە توانای جەستەیی خۆی دوو گۆڵی لەسەر هەڵبژاردەی بەرازیل کرد، game ی دووەم بەرازیل لە پێشەوە چی کرد؟ بەرگری نەکرد و شوێنی یاریکردنی ڤینیسۆس جۆنیۆر و یارمەتیدانی ڤینیسۆس جۆنیۆر زۆر زۆر لاواز بوو و ڤینی کەوت. لەبەرەی چوار یاریزانی هەڵبژاردەی نەرویج لە شوێنی یاریکردنی خۆیان جوڵەیان نەدەکرد و چوار ناوەڕاستی مەدانی هەڵبژاردەی نەرویجیش یعنی سێگۆشەیەکیان بۆ ڤینیسۆس جۆنیۆر دروست کرد بوو لە ڕووبەرێکی زۆر بەرتەسکدا ڤینیسۆس جۆنیۆریان هێشتبووە بەبێ ئەوەی چی بێت بەبێ ئەوەی گوشار یانی بکات یا تۆپی پێ بگات یانی گرنگی کاسمیرۆ چی بوو کاسمیرۆ تۆ سێرەکە یاریزانێکی خاوە بەڵام کاسمیرۆ دەیتوانی بۆ نمونە یارمەتی سانتۆس بدا، یارمەتی دانیلۆ بدا و لەگەڵ گیماریش و پاکێتادا یاری بکات، گیماریش و پاکێتا یانی ئەرکیان چیە لە شێوازی یاری بەرازیلە؟ یەکێکیان بە بەردەوامی دەبێت پەستان لە ناوەڕاستی مەیدانەوە لەسەر تیپی بەرامبەر دروست بکات، یەکێکیان بۆ نمونە ڕووبەری بۆش بدۆزێتەوە بۆ ڤینیسۆس جۆنیۆر یاخود بۆ باڵەکەی دیکە کە ڕەیان تیایدا یاریەکە بۆیە چی بکەن بۆ ئەوەی باڵەکان چالاک بن، ئێمە لە هەڵبژاردەی بەرازیلدا بوونی نەبوو، بۆیە ڤینیسۆس جۆنیۆر کەوت. باشترین بیرۆکەیەک لەو کاتەدا ئەوە بوو تۆ واز لەم عینادی شێوازی یاریکردنە بێنی. تۆ کە شێوازێکی ئەڵماسی یارییەکەی پێویستت بە پاڵپشتێکی بە پاڵپشتی یاریزانی ژمارە دەیە، کێت هەیە لە نیمار گەورەتر و بەهێزتر بێ؟ ئەوەی کە خستە ناو گۆڕانکاری، یانی تۆ مارتێنیلی لە پێش لە سەرەتاوە بەشداری پێکەی، مارتێنیلی دەرکەوت دەتوانێ لە پانزە خولەک یا لە 20 خولەکدا لە game ی دووەمدا چی بکات؟ چارەسەرت بۆ بدۆزێتەوە لە ناو هێڵەکاندا وەکو full-back و دواتر لە قوڵایە بچێت چی پاڵپشتی هێرشبەرەکانی هەڵبژاردەی بەرازیل بکات گۆڵ تۆمار بکات. تۆ دێی مارتێنیلی بۆ من لە سەرەتاوە یاری پێکەی پانزە خولەک یاری بە نیمارەکەی. ئێ نیمار یەکێکە لەو یاریزانانەی dribble ئەکات ناو یانی لە فەزای زۆر زۆر گەورەدا بە باشی ڕۆڵی هەیە، شوت لێدەرێکی باشە، دەتوانێ هەڵبکشێ بۆ باڵەکان، دەتوانێ پاڵپشتی هێرشبەرەکان بێ، ئێ تۆ کاتێک دێی یاری بە نیمار ناکەی و ئەو شێوە ئەڵماسیەی خۆت تێکەدەی و بە بەردەوامیش هەر هێرشێک کە دروست دەبێت، یانی سەیر کێشەی یاریزانەکانی بەرازیلی کێشەی تاکەکەسی بوو، یانی هیچ یاریزانێکی بەرازیلیمان نەبینی یاریزانێک بەرامبەر بە یاریزانێکی نەرویج بتوانێت بیبڕێت و گوشار لەسەری دروست بکات کە تۆپ لە دەستەدا نەیەلێ تۆپەکە بکاتەوە بە دژەهێرش یا ئەگەر تۆپەکەشی پێ بۆ نمونە چی بکات هێرش لەسەر تیپی بەرامبەر دروست بکات. دواکەوتنی نیمار. یا بۆ نموونە ئەوەی کە متمانە بە ئەستێرەکانت ناکەی، هەڵبژاردەی بەرازیلی بەو دەردە برد. بەڵام خاڵی کوشندەی کەوتنی هەڵبژاردەی بەرازیلیش ئەو بوو لە گێمی یەکەمدا لێدانێکی سزایان بۆ دروست بوو، لە سەرەتای یاریەکەشەوە دەرفەتەکانیان بۆ ئیندریکەوە بۆ دروست بوو نەیانتوانی گۆڵ بکەن، بۆیە هەڵبژاردەی بەرازیل دواجار یاریەکەی دۆڕان. باشە تۆ باسی نەیمارت زۆر کرد نەیمار ئێمە کێشەمان لەگەر نەیمارا نییە نەیمار ئەستێرەی هەڵبژاردەی بەڕازیلە و ئێستا ڕەنگە ڤینیسیۆس جۆنیۆر لەم مۆندیالەیە باشتر مامەڵەی کردبێت و یاریزانێکی کاریگەر بوو بۆ بەڕازیل بەڵام بەڕازیل ئەستێرەی و سەرکردە و کاریزمایەکی نەبوو لە نێو یاریگادا بۆیە نەیمار بانگێشت کرا. بەشێکی زۆر جەدەلێکی گەورە دروست بووە لەسەر ئەوەی کارلۆ ئەنچیلۆتی هەڵەی کرد نەیمار داسێلڤای بانگێشتی هەڵبژاردەی بەڕازیل کرد و بە تایبەت لە یاری شەوی ڕابردوو کاتێک نەیمار هاتۆتە یاریگاوە ئینجا بەڕازیل دوو گۆڵی لێکرێ پانتایی لە بە چۆڵی ئەمێنێت لە ناوەندی یاریگاوە و نەیمار هۆکار بووە قسەت بۆ وانە چیە؟ نا بەو جۆرە نیە من نیمار وا نابینم ئەزانی چۆن کاک ئاکۆ ڕاهێنەر نابێت لە ژێر کاریگەری بۆ نمونە میدیا و فیدراسیۆنی وەرزشی و سەرۆکی وڵات و جەماوەری تۆپی پێ بێ. ئێستایش بیرمە وەکو چۆن جەنابت ئەبینم ئەو کاتەی کە بەڕازیل لە مۆندیالی 2002 یاری کرد خەریک بوو سەر نەکەوێ بۆ ئەو مۆندیالە. بۆ ڕۆناڵدۆی دیاردەوە. سەیری برای خۆت کە. خەریک بوو سەر نەکەوێ بۆ ئەو مۆندیالە، سوقرات قسەی کرد، سوقرات باشترین یاریزانی بەڕازیلی هەشتاکان بوو، وتی ئەگەر ئەتانەوێت بەڕازیل مۆندیال ببا بچن ئەستێرە ئەسمەرەکان بێنن، بەڕازیل جارێکی دیکە مۆندیال ئەباتەوە هێزی خۆی پێشان ئەداتەوە و سکۆلاریان کرد بە ڕاهێنەر، یەکەم کاری ئەوە بوو وتی دەبێت ڕۆماریۆ دوورکەوێتەوە. هەموو میدیای بەڕازیلی، سەرۆکی بەڕازیل، فیدراسیۆنی بەڕازیل داوایان کرد وتی من ڕۆماریۆ نابم، خۆی لەم گرێیەی ڕزگار کرد، ڕۆماریۆی پێ یاری پێ ناکات و یەدەگی بکات. کارلۆ ئەنچلۆتی ئەگەر لە لە ژێر گوشاری میدیای بەڕازیلیدا نێماری هێناوە کارێکی ترسنۆکانەیە، یانی ڕاهێنەر نابێ بەو جۆرە بێ، تۆ ئەمە ئەگەر بە گرێیەک یا بە شێرپەنجەیەک دەبینی لەگەڵ خۆتا مەیەنە و ئەیەنیت نیمار ناوێکە ناچارت دەکات یاری پێ بکە کاتێک هێناوتە یانی کەس لەو پێکهاتەی بەرازیل لە دوای ڕافینیا کە تووشی پێکان بوو لەگەڵ ڤینیسۆس جۆنیۆر کەس لە نێمار لە هەڵبژاردەی بەرازیل باشتر نییە کە کاک ئاکۆ ئێستاش ئەوەی کە نێمار دەتوانێت بۆ بەرازیلی بکا هیچ یاریزانێک غەیری ڤینیسۆس جۆنیۆر نەبێت نەیتوانێت بۆ بەرازیلی بکا یاریزانێک پانزە خولەک یاری کردووە ئەم یاریزانە لە پانزە خولەکدا ناتوانێت تۆ هیچ بۆ تۆ بکا ئەم یاریزانە گەورانە یانی لە پانزە خولەکدا ناتوانن یاری باشە بگۆڕن توانای یانی جەستەیی هاوکار بوو توانای بۆی بەڵێ 90 بەڵێ دەقە یانی یاریکا؟ ئەزانی چۆنە تۆ لەگەڵ نەرویج یاریەکەی نەرویج هەتا یارەکەی لێت بردۆتەوە لە ناوچەی بەرگریدا بووە بەڵێ. یانی سەیری بکە یانی نەرویج 90 خولەک یاری کرۆ بەرگری کردووە هەمیشە شەش بۆ حەوت یاریزانی نەرویجی لە بەرگریدا بووە ئێ تۆ نێمار یانی بۆ نمونە کە گۆڵت لێکراوە ئیندریک یانی یاریزانێکی وەکو ئیندریک هێرشبەرێکی لاوە، ئەزموونی کەمە، ئاسانترین دەرفەتی لەدەستدا و دەشکرێ ئەم دەرفەتانە زۆر ئاساییە لەدەست بدرێ، خۆ ئەمە ئەی کە ئیندریک لەدەستی داوە هەر ئیندریک لەدەستی نەداوە، بەڵام ئەم یاریزانە پێویستی بە یاریزانێکە لە پشتێوە یارمەتی بدا، ئەزموونی هەبێت، یانی ئێمە ئەو شێوە ئەڵماسییە زۆر زۆر گرنگە وەکو یاریزانی ژمارە دە، ئێمە ئێستا بۆردمان لە بەردەستا نییە شی بکەینەوە، تۆ کاتێک ڤینیسۆس جۆنیۆر هەڵەکشێ بە تەنیا، باڵەکەی دیکە پێشتر ڕافینیا بوو لەگەڵیا هەڵەکشا یانی ئەو باڵەی نەماوە و ئیندریکە سێرەکەی بەتەنیایە لەناو بۆکسی گۆڵی تیپی بەرامبەرە ئێ گەر یاریزانێکی وەکو نێمار داسێلڤا لە پشتیەوە بێ نزیک بێ هاوکاری بکا ئەوەی دیکە کە ڕەیانە یا بۆ نمونە هێرشبەرەکەی دیکەی هەڵبژاردەی بەرازیل هەڵبکشن هەڵبکشێن تۆ بە بەردەوامی چوار یاریزانت هەیە چی بکات چوار یاریزانت هەیە لەناو دڵی بەرگری تیپی بەرامبەرە یە بەرازیل ئەمەی نەبوو سەیری گۆڵەکەی جۆد کە، جۆد بێلینگام دوو گۆڵی کردووە لە هەڵبژاردە ئەنیا یارەکەم ڕاستەوخۆ سەیرە کرد و بە چێژترین یاری ئەم مۆندیالە بوو دوو گۆڵیان لەگەڵ هاریکینیا کرد هاریکینا کردووە دوو قورسترین گۆڵی ئەم مۆندیالە و دوو تاکتیکی ترین گۆڵی ئەم مۆندیالە بوو کاتێک بۆ نمونە هاریکین تۆپەکەی بێ بوو جۆد بەبێ تۆپ سێ یاریزانی بەرگری هەڵبژاردەی مەکسیکی فریودا بریانی، یانی سەری لە بەرگریکارەکانی مەکسیک شێوان، ئەوان یەکسەر چاویان خستە سەر هاری کین، هات لە ناوچەی چۆردا تۆپەکەی وەرگرت و گۆڵێکی بۆ هەڵبژاردەی ئینگلتەرا تۆمارکرد. تۆپی پێ ئێستا زانستە، فەلسەفەیە، زیرەکییە، ئەزموونە. ئێ تۆ کاتێک بە تەنیا ئیندریکت خستۆتە قوڵایی و ڤینیسۆس جۆنیۆرت فڕێداوەتە باڵێکەوە کە یارمەتی نادەی، کە دەرفەتی بۆ دروست ناکەی، کە بۆشایی بۆ دروست ناکەی، کە ناوچە و کە فەزای پێنادەی، ئەم تیپە لە کوێوە بتوانێ گۆڵ بکا، لە کوێوە بتوانێ گوشار بکا. خاڵی لاوازی بەرازیل ئەوە بوو یانی نەرویج بەرگریە کرد، بەرازیلیش بەرگریە کرد. تۆ دەبێ گوشار بکەی ئەو تیپانەی کە گەورەن، کە نائاسایین، کە ڕۆڵی یانی سەیری کە ئەرجەنتین لەگەڵ کاپ ڤێردی گێمی یەکەم یارییەکی نایابی کرد لەبەری گوشارێ کرد. گێمی دووەم گەڕابوونەوە ناوچەکەی خۆیان ئەو تیپەی بەرامبەر توانای جەستەیان باش بوو خێرا بوون سەیریان کرد ئەرجەنتین ئەم تیپە تۆقێنەرە نییە. یانی سەیری کە لە بەرامبەردا زۆر بە ئاسانی دەستیان کرد بە هێرش کردە سەر هەڵبژاردەی ئەرجەنتین خەریک بوو یارەکە لە ئەرجەنتین ببەنەوە یانی ڕۆڵی مێسی لە گێمی دووەمدا ڕۆڵێکی زۆر زۆر ئاسایی بوو لەگەڵ هاوڕێکانیدا بۆ لەبەرەوەی تیپی بەرامبەر هێرشیان کرد و تەرکیزیان لەسەر هەڵگری تۆپەکان بوو تەرکیزیان لەسەر دروستکردنی هێرش بوو ئەم مۆندیالە بەو جۆرەیە. باشە کاپتن ئێستا پێم بڵێ شکستی هەڵبژاردەی بەڕازیل کێ مەسولیەتەکەی هەڵەگرێت؟ بەرپرسیارێتی یەکەم بۆ ڕاهێنەرە و شێوازی یاریکردنی بەرازیل شێوازێکی بەرگری خراپ بوو بەرامبەر بە هەڵبژاردەی نەرویج، بەڵام دواجاریش دەبێ بزانین بەرازیل یاریزانی ئامادەی گەورەی بۆ ئەم مۆندیالە نەبوو، مۆندیال بە یاریزان و ستاری گەورە بەڕێوەچێت، مۆندیال دەبێت دیپاولی هەبێت، دەبێت مایک ئەلیستەری هەبێت، مۆندیال دەبێت دیکلان ڕایسی هەبێ. دەبێت دیکلان ڕایسی هەبێ، لیۆنێل مێسی هەبێ، ئەبێ هالاندی هەبێ. ئەبێت ئەو پێکهاتەی ئیسپانیا و ئەو پێکهاتەی فەڕەنسای هەبێت. باشە هەڵبژاردەیەکی بەڕازیل کە لانکەی تۆپی پێ بێ، کە دەیان و سەدان و هەزارەها یاریزان لەسەر شەقامەکانەوە پەروەردە بووبێت و دروست بووبێتن، بەڕازیل وای لێ هاتبێ ئێستا نیوەی پێکهاتەکەی لە خولی سعودی و خولی ڕووسیەوە بێت؟ ئەمە کاک ئاکۆ ئەمە زۆر کاریگەری لەسەر ئاستی یاریزان ناکات، تەبعەن لە بەرنامەیەک لە دەی شەش لێرە ڕۆژێ پێش مۆندیال باسی ئەوەم کرد وتم ئەم مۆندیالە ئەو ڕاهێنەرانە ئەیبەنەوە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا ڕۆڵیان هەیە. ئێ خۆ کارلۆ ڕۆڵی زۆر بوو. یانی مەبەستم ئێمە کە ئەنێ جار ئەڵێم ئێمە ئەبێت بە شێوەیەکی عاقڵانی یانی بە شێوەیەک خوێندنەوە بۆ مۆندیال بکەین بینەر دوای تەواوبوونی مۆندیال هەر گوێ لە وتەکانی ئێمە بگرێتەوە بڵێ بەڕاستی ئەمە کاکڵەی شیکردنەوە یاری تۆپی پێ ئێستاش ئەوانەی کە لە لەم قۆناغەدا ماونەتەوە هەموویان ڕاهێنەری چامپیۆنز لیگن سەی تۆماس تۆخێل کە بۆ هەر بۆ نمونە سەیرێ دیدێ دیشامپی ڕاهێنەری هەڵبژاردەی فەڕەنسا بکە سەیری بۆ نمونە دێلافۆنتێ سەیری مارتێنس بکە ئەو ڕاهێنەرانەی کە لە خولە ئەوروپیەکان و لە چامپیۆنز لیگدا یاریان کردووە بەڵام بەڕازیل ئەو یاریزانانەشی لە خولە لاوازەکانە یاریان کردووە پێشتر لە ئەوروپا یاریان کردووە، ئەزموونی باشیان هەبووە و توانا و توانستی چاکیان هەبووە، بەڵام قۆناغی ئێستای بەرازیل قۆناغی نەبوونی ئەستێرەیە لە ڕووی تاکەکەسییەوە، یانی ئەستێرەی گەورەی نییە بەرازیل، پێکهاتەیەکی هەیە پێکهاتەکە هەموویان ئاستیان لە یەکەوە نزیکە، نۆرماڵن، یانی ئەوانەی کە یاریزانی زۆر گەورەن لە هەڵبژاردەی بەرازیلە یانی تەمەنیان زۆرە. یاریزانی لاومان نیە لە بەرازیلدا یانی بۆ نمونە بە شێوەیەکی گەورەی وەکو ڤینیسۆس جۆنیۆر شێتانە دەربکەوێ یانی سەیری بکە کارلۆ ئەنچلۆتی پێم وایە بە دەستی خۆی یارەکەی لە خۆی ئاڵۆز کرد لێدانێکی سزا بووە تۆ دێیت ئەم لێدانە سزایە لە ڤینیسۆس جۆنیۆر یانی ئەسەنیتەوە ئەو گەورەییە، ئەو هێزە، ئەو گرنگیە بە ڤینیسۆس جۆنیۆر نادەی، کە لە کاتێکدا ڤینیسۆس جۆنیۆر لەسەر تێگرتنی پارچە مۆزێک هەموو شتێک تێکەدا، هەموو مێژووی خۆی خاتە ژێر بەرپرسیارێتیەوە، کە تۆ دێی بەم جۆرە مامەڵەی لەگەڵاکەی ناتوانی یارێکە ببەیتەوە. بەڵام کاپتن کارلۆ ئەنجلۆتی هەڵەشی کردووە یانی ئەم هەموو سەیکە تۆ ئەم هەموو یاریزانەت هێناوە بەڵام ئەی ئەم هەموو یاریزانەی کە تۆ پشتگوێیانە خست باشە جواو پیدرۆی بۆ نەهێنا ئێستیڤاوی بۆ نەهێنا بۆچی متمانەی کردە سەر ئەم هەموو یاریزانە بە تەمەنانەی کە تۆ باسێکەی تەمەنیان 34 ساڵ و 33 ساڵ و 35 ساڵە ئەمە باجی ئەوە نادا؟ هەڵبژاردەی بەرازیل پێم وایە کارلۆ ئەنچلۆتی وەک وتم ویستی بە شێوەیەکی ئیتاڵی یاری بکە لەسەر چی لەسەر ناو یانی یاریزانەکانی بانگێش کرد بۆیە پێشم وایە ینی نیمار هەر خۆی پێ خۆش بوو بانگی بکات ینی بە ناوبانگ یاریزانەکانی نایە پێکاتەی هەڵبژاردەی بەرازیل سوودی لە تواناکانیشیان نەبینی نەگەوەی کە بێت دەرفەت بە ینی سەیریکە ئاکۆ گیان ڕاهێنەرە بێت زۆر ئازا بێت دێلافۆنتێس لەگەڵ ئیسپانیا پێکهاتەی هێناوە ئەسڵەن ڕیال مەدرید هەر out کردووە. باش ئەو ئازایەتیە ئەو ئازایەتیەت لە کارلۆ ئەنچیلۆتیا بینی؟ لەم بەرازیل لەم یاری نەرویجا نەمبینی. نەتبینی؟ نەمبینی. باشە بابەتێکی دیکە یاریەکەی ئیسپانیا و پرتوگالە بۆی کاتەکە زۆر بە خێرایی ئەڕوا بەڕاستی لەگەڵ تۆیە ئەم شەو پرتوگال لەگەڵ ئیسپانیا یاری هەیە وەڵام پێش ئەوەی باسی ئەو یاریە بکەم. ملاحەزاتێک هەیە کە ملاحەزاتی خەڵکە زۆر. بەڵێ گوێم لێتە. گوێت لێمە. باشە هۆکار چییە هەڵبژاردەیەکی وەکو فەرەنسا بەڵێ. سێ ڕوبعی یاریزانەکانی ئەفریقین. بەڵێ. ئەو ئاستە بەرزە، ئەو ئاستە نایابە پێشکەشەکەن، بەڵام ئەو یاریزانە ئەفریقیانەی دیکە لەگەڵ هەڵبژاردەی وڵاتەکانی خۆیان ئەو ئاستە پێشکەش ناکەن. بەڵێ. تێمگەیەنە چییە؟ لە ڕاستیدا کاکە ئاکۆ فەڕەنسا وڵاتێکی فرە کەلتوورە. باشە. یانی بۆ نموونە زمان و ئاڵای وڵاتانی ئەفریقای زۆر لەگەڵ تێکڵاو بووە، پێشتریش خۆی بەشێک بووە لە لەو داگیرکاریەی وەکو وڵاتە گەورەکان زۆرێک لە وڵاتانی داگیرکردوە بە تایبەتی زۆربەی وڵاتە ئەفریقیەکان بۆیە پەیوەندیەکی کەلتوری مێژووی لە نێوان فەرەنسا وڵاتە ئەفریقیەکاندا هەیە و زۆربەیشی ئەو کەسانەی کە پێشتر لە ئەفریقیا بوون و لەگەڵ سوپا و دەوڵەتی فەرەنسی بوون دواتر کۆچیان کردووە بۆ وڵاتی فەرەنسا ئەمانە وای کردووە لە ماوەی سەد ساڵی پێشوودا نەوە لە دوای نەوە بیخەنەوە و کۆچی ئەفریقیەکانیش بۆ فەرەنسا و پێدانی ئەوەی دەوترێ هەوێی فەڕەنسی بەو یاریزانانە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان کە ئەم نەوانە لە فەڕەنسادا گەشت بکەن. هۆکار زۆرە کە بۆ نمونە وڵاتی فەڕەنسا بۆچی لەم فرە کەلتوریەدا توانیوێتی چی بکات، توانیوێتی پێکهاتەیەکی بنەڕەتی گەورە زۆر دروست بکات. هەموومان ئەزانین لە فەڕەنسادا ئەکادیمیای زۆر زۆر گەورە هەیە. ئەم یاریزانە ئەفریقیانە لە بنەڕەتا یانی زۆر زۆر بە شێوەیەکی باش چی ئەکەن پەروەردە ئەکەن و لە ناوچە جیا جودا و جیاوازەکاندا لە ڕاستیدا یاریزانی منداڵ زۆر زۆر هەیە یاریزانی زۆر گەورە ڕاهێنەرەکان زۆر زۆر بە شێوەیەکی باش چیەکەن ئەم یاریزانانە بۆ نیشتیمانی فەڕەنسا پەروەردە ئەکەن یانی ئەوە یاریزانێک بۆ نمونە لە مارسیلیا گەورا بێ یەکێک لە لیل گەورا بێ یەکێک لە لیۆن گەورا بێ هەموو ئەمانە لە ئەکادیمیاکاندا سیستەمێکی پەروەردەیی جوانیان پێکەن دواتر ئەم یاریزانە ئەفریقیانە کە لە لەوێ لە دایک بونیان لە منداڵیانەوە چوونەتە فەڕەنسا چیەکەن شوێنی تایبەتیان بۆ کەنەوە هەزاران منداڵ و کێبڕکێ لە نێوانیاندا دروست دەکەن بۆ ئەوەی چی بکەن پێکهاتەیەکی باشی لاوێن لە تەمەنی 12 ساڵی و 18 ساڵیدا بۆ دروست بکەن و کەلتوری فەڕەنسی بەسەریاندا دەچەسپێنن و دواتر چی ئەکەن دواتر دێن بەهرەی ئەم یاریزانانە لە تەمەنی هەشت ساڵی تا 12 ساڵی دەستنیشان ئەکەن گۆڵپارێز و بەرگریکار و ناوەڕاستکار و یاریزانی هێرشکار و دواچار یەکێک لە خاڵە گرنگەکان ئەوەیە سەیرەکەن بۆ نمونە کانتی بە شێوازێکی جیاواز یاریەکە زێدان بە شێوازێکی جیاواز توانای هەیە ئۆلیشێ یا ئۆلیسێ بە شێوازێکی جیاوازتر لەوان یاری ئەکا یاریزانێکی وەکو بارکۆلا ئینجا بۆ نمونە ڕاهێنەری گەورە و کارایانن ئەڵێن ئێمە ئەم جۆرە ستایلە یاریزانانەمان هەیە بەردەوام ئەویش دێ چیەکات باشترین یاریزانەکان بۆ پێکهاتەی هەڵبژاردەی فەڕەنسا لە نێو یەکێتی تۆپی پێی هەڵبژاردەی فەڕەنسا بە هاماهەنگی لەگەڵ ئەوان و بە هاماهەنگی لەگەڵ یانە گەورەکانی فەڕەنسادا دێنێت یاریان پێکات دواتر لە تەمەنێکی زووەوە یانی لە تەمەنێکی مناڵیەوە لەسەر یەک پلان یانی پەیوەندییەکی تەکتیکی، جەستەیی و ڕوحی لە نێوان ئەو یاریزانانەدا دروست دەکات و دواتر بە شێوەیەکی تەندروست بە شێوەیەکی وەرزشی چیەکەن دەرفەت بەم یاریزانانە ئەدەن بۆی توانای خۆیان لە پێکهاتەی هەڵبژاردەی فەرەنسا و یانەکانی فەرەنسادا دروست بکەن ئەم جۆرە وای کردووە یاریزانەکان لە تەمەنی ها یەکەم تم 12 ساڵی لە تەمەنی 8 ساڵی بۆ 12 ساڵی فێری یەک شێوازی یاریکردن بن ڕوحیەت لە نێوانیاندا دروست بێ، توانای جەستەییان باش بێ و لە شوێنی یاریکردنی خۆیاندا لە ئاستێکی بەرزی زۆر نزیک لە خول و ئەکادیمیا و هەڵبژاردەی فەرەنسادا یاری ئەکەن و دواجاریش ئەم یاریزانانە کە هەموویان بوون بە ستاری گەورە لە ڕووی دەروونییەوە زۆر زۆر بە باشی وەکو یاریزانی ڕکابەری بەهێز لە نێو هەڵبژاردەی فەرەنسادا ئامادە ئەکرێ بۆ نموونە ئەگەر تۆ سەیری هەڵبژاردەی فەرەنسا بکەی کاتێک ئەم شێوەی کە بۆتم باس کرد ڕوون بوو، ئەم یاریزانانە لە هەشت ساڵی بۆ دوانزە، لە دوانزە بۆ سیانزە، لە سیانزە بۆ 18 ساڵی، دێی هەموو ئەم ستارانە هەر یەکی لە شوێنێکدا پەروەردەیان ئەکەی، پێنج هێرشبەری بلیمەتی گەورەت هەیە. سەیری پۆستی ناوەڕاستی هەڵبژاردەی فەڕەنسا بکە، لە هەموو هەڵبژاردەکان یاریزانی زۆرتری لەو شوێنە هەیە، سەیری full back ەکانی بکە، لە هەموو هەڵبژاردەکان چییە؟ یاریزانی زۆرتری هەیە، بەڵام دواجار پێویستی بە چییە؟ پێویستی بەوەیە راهێنەرێک هەبێ بتوانێت سیستەمێکی بنەڕەتی دروست بکات، چی بکات؟ دروست بکات ئەم یاریزانانە پێکهاتەی بنەڕەتی و پێکهاتەی یەدەگ پێکەوە رێکبخات و پێکهاتەیەکی بنەڕەتی بۆ هەڵبژاردەی فەرەنسا دروست بکات. وەڵامی دووەمت بۆ لە ئەفریقیا کاریگەر نین؟. هۆکاری سەرەکی ئەوەیە سەرمایەگوزاری وەرزشی لە ئەفریقا نییە، یاریگا نییە و ئەکادیمیا نییە، یانی ژێرخانی ئابووری لە ئەفریقیادا زۆر زۆر خراپە، یاریزانە گەورەکان هەمیشە یا یاریزانە باشەکان کۆچەکەن بۆ ئەوروپا و هەڵبژاردەی نیشتیمانی وڵاتەکان زۆر جار یانی بۆ نمونە ئەوانەی کە یاریزانی گەورەن بۆ هەڵبژاردەی نیشتیمانی وڵاتەکەی خۆیان یاری ناکەن بەڵکو دەیانەوێت چی بکەن لە هەڵبژاردەی وڵاتانی ئەوروپیدا زیاتر دەربکەون ڕۆڵ و قورساییان هەبێ و کێشەی بەڕێوەبردنی یاریەکانیان هەیە، کێشەی بەڕێوەبەری وەرزشی باشیان هەیە و سیستەم لەوێ زۆر لاوازە و یەکێک لە هۆکارەکانی ئەوەشی کە یاریزانە ئەفریقیەکان پێناگەن توانایان دەرناکەوێ کەمیی یاریە بەهێزە ناوخۆیەکانە و هەروەها یانە ئەوروپیەکانیش بەرژەوەندیان لەوایە لە تەمەنێکی کەمدا ئەم یاریزانانە بگوازنەوە ڕەگەزنامەیان پێبدەن دواجار لەلای خۆیان چی بکەن؟ لەلای خۆیان یاریان پێ بکەن و لە کۆتاییشدا ئەوروپا لانکەی شارستانیەتی تۆپی پێیە بۆیە هەموویان دەیانەوێت لە ئەوروپادا پێ بگەن و دواجاریش ناگەڕێنەوە نیشتیمانی خۆیان ئەوە هۆکاری سەرکیە ئەوەی کە لە کۆدیڤوار لە سنیگال یاریەکە لەبەر ئەو هۆکارانە بوو کە باسم کرد بۆیە لاوازن بەڵام ئەوەی کە دێتە فەڕەنسا لەبەر ئەو هۆکارانەیە کە بەو هەموو سیستەمەدا تێپەڕێ تێدەپەڕێ یاریزانی وەکو کێلیان ئێمپاپی ئۆسمان دێمبێلێ زۆر باشە ئەمشەو دوو قوتابخانەی دیکەی تۆپی پێی دوو قوتابخانەی ئەوروپی ڕکابەر یەکێکیان دەبێت ماڵاوای بکات هەڵبژاردەی پرتوگال هەڵبژاردەی ئیسپانیا خوێندنەوەت بۆ ئەو یاریە. بەڵێ یاریەکی قورسە یاریەکی بەهێزە دوو سیستەمی زۆر زۆر جیاوازن هەر کەسێک کۆنتڕۆڵی یاریگا لە ناوەڕاستەوە بکا بکات لەم یاریەدا پێم وایە یاریەکە دەباتەوە و هێزی خۆی دەچەسپێنێت هەڵبژاردەی فەڕەنسا، هەڵبژاردەی ببورە ئەوە وتمان فەڕەنسا، پرتوگال یەکێکە لەو تیپانەی لەم مۆندیالەدا ئاستی زۆر باش نییە لە سەرەڕای ئەوەی تیپی زۆر یاریزانی زۆر زۆر باشی هەیە ئاستیشی بۆیە باش نییە هەڵبژاردەی پرتوگال یەکێکە لەو تیپانەی نەیتوانیوە لە ڕووی دروستکردنی هێرش و فشارەوە تیپی بەرامبەر ناچار بکا خۆیان با بەدەسەوە بۆیە چیەکەن ئەو تیپە زیاتر پشت بە پاسی درێژ و یاریکردن لە هێڵی پشتەوە دەبەستن و دەیانەوێت هەمیشە یاریزانەکان لە تێکشکانی یاریزانانی تیپی بەرامبەردا لە هێڵی بەرگریەوە چی بکەن شوێنی یاریکردنی خۆیان بگۆڕن و باڵەکانیان خێرا بکەن لە ڕێگای لیاو و یاریزانەکانی دیکەوە و بە بەردەوامی یەکێک لە خاڵی هێزی پرتوگال لەم مۆندیالەدا دەبوو ئەوە بێ فشار بخەنە سەر هەڵگری تۆپەکان، نەیانتوانیوە فشار بخەنە سەر هەڵگری تۆپەکان، بەڵام خاڵی هێزی هەڵبژاردەی پرتوگال لەم مۆندیالە لە یارەکەی هەڵبژاردەی ئیسپانیادا ئەوەیە کە بتوانێت بە خێراییەکی بەرز یانی بۆ نمونە بە تەکنیکی بەرز لە رێگای ئەو یاریزانانە ڤێتینۆ و برۆنۆ و لیاو و کریستیانۆ رۆناڵدۆ و کۆنسیساو و هەر یاریزانێکی دیکە کە ناکرێ ناوی هەموویان بێنین بە خێرایی یاری بکەن گوشار لەسەر هەڵگری تۆپەکان دروست کەن و ناوچەیەکی ئارام بۆ کریستیانۆ رۆناڵدۆ دروست کەن بۆی چی بکەن گۆڵ تۆمار بکەن و یاری بە ڕووی هەڵبژاردەی ئیسپانیادا دابخەن و خاڵی لاوازی هەڵبژاردەی پرتوگالیش من پێم وایە یانی کاتێک کە هێرش دروستەکەن ینی پرتوگال خاڵی لاوازی لەم مۆندیالەدا ئاکۆگیان ئەوەیە کە هێرش دروستەکەن گوشار لەسەر تیپی بەرامبەر دروستەکەن بۆشایەکی زۆر لە هێڵی پشتەوە دروستە بێت لە ڕاستیدا بێنە پێشاوی خۆت ئەمە بۆ لە یەمین یاماڵ و بۆ نمونە پیدرۆ و یاریزانانی هەڵبژاردەی ئیسپانیا دروست بێت ئەبێ چی بکەن یانی لە هەڵبژاردەی پرتوگال ئیسپانیەکان هەمیشە هەوڵەدەن تۆپ لە دەست نەدەن و کۆنترۆڵی هێڵی ناوەڕاست بکەن و خاڵی هێزیان هەمیشە کۆنترۆڵی تۆپە و پاساتی ورد و خێرا دەکەن یانی ئەگەر بۆ نمونە تیپی بەرامبەر بە هێرشی پێچەوانە دژیان یاری بکەن هەمیشە دەبێ بە خاڵی لاواز بۆ هەڵبژاردەی ئیسپانیا بەڵام پێم وایە یاریەکە لە ئاستێکی بەرزە بێت و چاوەڕوانیەکانیش ئەوەیە کە ئیسپانیا یاریەکە بباتەوە بەڵام کاتێک سەیری شێوازی یاریکردنی هەردوو تیپەکە ئەکەی یانی لە ڕێژەی کۆنترۆڵکردنی تۆپدا یانی ئیسپانیا 60% بۆ 70% کۆنترۆڵی تۆپ ئەکات و بە پاسی خێرا دەچنە ناوەڕاستی مەیدان یانی زۆر بە ئاسانی هێڵی بەرگری تیپی بەرامبەر ئەشکێنن و کاریگەری لە یامین یاماڵ و ئۆڵمۆ لە هێرشەکاندا کاریگەریەکی زۆر یانی بڵێین ناجێگیرە کە زۆر بە ناجێگیری ئەوەی کە تۆ خوێندنەوەی بۆ ناکەی دێنە سەرت. لە بەرامبەردا هەڵبژاردەی پرتوگال ڕاستە یانی برۆنۆ فێرناندزی هەیە کە یاری ئەکا ڕافایل لیاوی هەیە و پیدرۆ و نیتۆی لە باڵەکانەوە هەیە ئەمانەش دەبێت چی بکەن دەبێت بەر بەو هێرشی لاباڵ و خێرایی شێوازی یاریکردنی هەڵبژاردەی ئیسپانیا بکرن ئەوانیش بە پێچەوانەوە. سەیری کە ئەم مۆندیالە سیستەمە ینی ینی تۆپی پێ بووە بە زانست یاری حەڕەمەکی ناکرێ. تۆ چۆن یاری ئەکەی من چۆن ئەتوانم لە تۆی تێکدەم وە تۆ چۆن بۆ نمونە یاری لە من تێکەدەی من چۆن بتوانم گوشار بخەمە سەر تۆ بۆی نەتوانی یارەکە لە من تێک بدەی ئیسپانیا و پرتوگال یاری تا ڕادەیەکی زۆر زۆر خاڵی هاوبەشیان لە نێو یاریەکەدا هەیە کە دەتوانن گوشاری لەسەر یەکتری پێ بکەن بەڵام ئەوەی کە خاڵی هێزە بۆ هەڵبژاردەی هەڵبژاردەی پرتوگال ئەوەیە تۆ چۆن دەتوانی دەرفەت بۆ ڕۆناڵدۆ فەراهەم بکەیت، چۆن دەتوانیت یانی بۆ نمونە باڵەکانت چالاک بکەیت لە پشتەوە ڤێتینا، برۆنۆ، لیاو ئەمانە دەتوانن یانی ڕۆناڵدۆ بەو شێوەی کە هاری کین دەیکات یانی زۆر کەس ڕەخنە لە ڕۆناڵدۆ ئەگرێ ئەڵێ کاکە بۆ نمونە ڕۆناڵدۆ بۆ تەنی یانی ئەگەر دوو full back ی هەبێ و دوو یاریزانی دیکە لە ناوەڕاستەوە پاڵپشتی بکەن ئەوە کەی هێرشبەرە؟ ئەی خۆی کە نەتوانێ ڕابکات و خۆی نەتوانێ بەرگری بکات و خۆی نەتوانێ بۆ نمونە هەڵکشێتەوە بۆ باڵەکان ئەمە کەی یاریزانە؟ بابە ڕۆناڵدۆ یاریزانی ژمارۆری لە ناو box ی گۆڵدا دەبێت وەکو هاری کین دەرفەتی بۆ دروست بکەی یارمەتی بدەی ئیدی ڕۆناڵدۆ خۆی ئەزانێ چۆن بەرگریکارانی تیپی بەرامبەر dribble ە کا چۆن ئەتوانێت لەسەرا گۆڵیان لەسەر تۆمار بکات چۆن ئەتوانێ خۆی بدزێتەوە یانی ئەو گۆڵ offside ەی کردی ئەوە ڕۆناڵدۆ نەبێ چی یاریزانێک دەیکات تۆ دەرفەتی ئاوە بۆ دروست کە لە نیو چرکە لە نیو چرکەدا دەتوانێ ئەو گۆڵەت بۆ تۆمار بکات. تا ئێستا لە یاریەکانی ڕابردووە ئەو دەرفەتە بۆ کریستیانۆ ڕۆناڵدۆ فەراهەم بووە؟ بە هیچ شێوەیەک لە پرتوگال ڕۆناڵدۆ خراپ نییە کاک ئاکۆ. بەڕاستی هەڵبژاردەی پرتوگال خۆی خراپە لاوازە یاریەکی یەکلاکەرەوە ناکەن یانی تۆ سەیکە پرتوگال یانی پێش مۆندیالەکە وترا کۆنترۆڵی هێڵی ناوەڕاست دەکات کۆنترۆڵی هێڵی ناوەڕاست بە چی ئەکرێت چۆن ئەکرێت کۆنترۆڵی هێڵی ناوەڕاست بەو جۆرێ تۆ ڤێتینیات هەیە دەبێت چی بکات دەبێت هەمیشە شێوازی یاریکردنی تیپەکەت بۆ ڕێکبخا، کۆنترۆڵی یاریگات بۆ بکات، تۆپەکان بەدەست بێنێتەوە، لە ڕێگای برۆنۆوە چی بکات، یاری بۆ هەڵبژاردەی تیپەکە خێرا بکا و یاریەکە بکا بە ئەبێ بە بزوێنەری یاری هەڵبژاردەی پرتوگال و دواتر full back ەکان چالاک هەبنەوە و پاشان بە ئاسانی دەتوانن دژەهێرش و تۆپی بینی بۆ ڕۆناڵدۆ دروست بکەن. ئێ ئەمەم شێوازە لە هەڵبژاردەی پرتوگالدا هیچ بوونێکی نییە. باوەڕەکەی لە یاریەکانی پرتوگالە برۆنۆ فێرناندێز لە بری ئەوەی کە دەرفەت بۆ ڕۆناڵدۆ دروست بکا بەینی بداتە ڕۆناڵدۆ و لەناو box ا هەلی گۆڵی بۆ دروست بکا یانی برۆنۆ فێرناندێز خۆی چاوەڕوانی ئەوەیە تۆپی پێ بگات یانی خۆی لە box ا چاوەڕوانی ئەوەیە تۆپی پێ بگا و بیکاتە گۆڵا ئەی ئیشی برۆنۆ فێرناندێز چییە گەر تۆ نەتوانی دوو دەرفەتی بۆ دروست هەر لە ڕاستیدا ڕۆناڵدۆ تا ئێستاکە لەم مۆندیالە بە بۆچوونی من هاوڕێکانی خراپ یاریەکەن بۆیە ئاستی ڕۆناڵدۆش زۆر بە خراپی دەرکەوتوە یانی تۆ بێنە پێش چاوی خۆت کاک ئاکۆ ڕۆناڵدۆ تەمەنی 41 ساڵە بەڵێ. وەکو یاریزانێکی 25 ساڵ و 30 ساڵ ناتوانێ یانی چی بکات بێتە باڵ یا بە بەردەوامی لە ناوچەی بۆشی تیپی بەرامبەر یا هەڵگری تۆپی تیپی بەرامبەر کە هەڵگری تۆپەکەیان پێ بچێ بەرگری بکە یا جوڵە بکات بۆیە هاوڕێکانی دەبێت دەرفەتی پێ بدەن هەماهەنگی لەگەڵدا بکەن بەو جۆرەی کە یانی جۆد بێلمینگهام و هاری کین نابینی چۆن یاریەکەن. جۆزێ مۆرینۆ وتەیەکی زۆر زۆر جوانی هەیە پێش ئەوەشی بێ بە ڕاهێنەری ڕیاڵ مەدرید. ڕیاڵ مەدرید ئەڵێ دەبێ بێلینگهام زۆر جار ناوەکەی هەڵە ئەڵێم ئەڵێ دەبێت نزیکترین یاریزان بێ لە ناوچەی سزای تیپی بەرامبەر ئەڵێ تا نزیک بێ ئەو یاریزانە لە ناوچەی سزاوە یاریزانێکی ترسناک و مەترسیدارە بێ لەسەر گۆڵی تیپی بەرامبەر زۆر باشە. ڕۆناڵدۆش بەو جۆرێ بەڵام ئایا بێلینگام هەر خۆیەتی؟ نەخێر بێلینگام ساکا یاری بۆ کا، هاری کین یاری بۆ کا، بۆ نمونە دیکلان ڕایس لە پشتی هاوکارێکە، لە پشتێوەیەتی، full back ەکان زۆر زۆر بە باشی یارمەتی ئەدەن، یانی ڕۆناڵدۆ ئەمەی بۆ کراوە؟ بێگومان بۆی نەکراوە. زۆر باشە کاپتن، شەوی ڕابردوو فرمێسکەکانی نەیمار دا سێلڤا زۆرمانی بێتاقەت کرد. بەڕاستی کاتێک فرمێسکی یەکێک لە ئەستێرەکانی تۆپی پێ دەبینیت کە ساڵانێکە ئەفسانە و ئەستوورەیەکی تۆپی پێ بووە بێتاقەت دەکا. بە تاکید. ئەمشەوش ئەمە لە کریستیانۆ ڕۆناڵدۆ دەبینین. چاوەڕوان بکەین گریانەکەی نەیمار ئەمشەو بگوازرێتەوە بۆ کریستیانۆ ڕۆناڵدۆ. هەموومان دەزانین ڕۆناڵدۆ تەحەمولی دۆڕان ناکا و کە ئەمەش دوایین فرسەی ژیانێتی. من پێم وایە کاکە ئاکۆ کریستیانۆ ڕۆناڵدۆ نابێ بێڵێ سۆز بەسەریدا زاڵ بێت. ئەبێت خۆی لە سۆز داببڕێت چونکە تۆپی پێ بە سۆز ناکرێ. تۆپی پێ بە گۆڵ تۆمارکردن و بە بردنەوە دەکرێت. بارودۆخی نێمار لەگەڵ کریستیانۆ رۆناڵدۆدا هیچ جیاوازییەکی نییە، هەردووکیان دوو ستارن، یانی مۆندیالیان نییە. بەڵام جیاوازی نێمار و کریستیانۆ ڕۆناڵدە ئەوەی ڕۆناڵدۆ ئەوەی ڕۆناڵدۆ گەورەترە تای تەرازوویەکی تۆپی پێ کە مێسی پێ ئەکێشرێ ئەو بێ بێ مۆندیالە بۆیە چاوەکان و focus ەکان و گوشارەکان زیاتر لەسەر کریستیانۆ ڕۆناڵدۆیە ڕۆناڵدۆ پێم وایە هەرچەنە من وای ئەبینم چانسی ئیسپانیا زیاترە بەڵام شوناسی یاریکردن و تیپەکە وەک وتم زۆر لێکەوە نزیکە یانی ئیسپانیەکان ئەگەر سەیری یاری یەکەمیان بکەین تیپێکی زۆر ئەوە نەبوون زۆر باش بن بەڵام وردە وردە ینی بارود ئیسپانیا بەو جۆرەیە ئەم کەلتوری total football ە بەو جۆرەیانی وردە وردە داخڵی کەش و هەوای یاریەکانە بن و ڕاهێنەرەکانیش بە پێی کات و بە پێی قۆناغەکان کارتەکانی خۆیان ئەخەنە نێو خول و یاریەکانی مۆندیالەوە یانی ئیسپانیا دەکرێت چاوەڕوانێکی قورسی لێ بکرێت کە زۆر تەقینەوەکی گەورە بەرامبەر بە هەڵبژاردەی پرتوگال بکات و چانسی سەرکەوتنیشی زیاترە بەڵام پرتوگال کە سەیری ناوەکانیەکەی یانی توانای ڕکەبەری کردنی ئیسپانیەکانیە کە دەتوانێت ئیسپانیەکان ڕابگرێت بۆیە دەبێت ڕۆناڵدۆ خۆی لە سۆز و گریان و خۆشەویستی یا بەدەستهێنانی هاندەران لە ڕێی سۆزەوە چی بکات بێبەش کا بۆی بتوانێ لە ڕووی توانای جەستەیی و بیرکردنەوە و سەرکردایەتیکردنی تیپەکەی یاریزانێک بێ کۆتایی بە ئیسپانیەکان بێنێ و قۆناغێکی دیکە ببڕێت. پێم وایە ئەگەر پۆرتوگال ئیسپانیا ببڕێ نزیکە بێتەوە تا یاری کۆتایی ئەڕوا چونکە ئەمە چانسێکی زۆر گەورەیە کە بتوانێ لە ڕووی مۆڕاڵ و بەرزکردنەوەی لایەنی دەروونی هەڵبژاردەی پرتوگالەوە چی بێت ئاستێکی باش پێشکەش کات، بەڵام مارتێنزیش یەکێکە لەو ڕاهێنەرانەی هەڵەی ستراتیجی زۆرەکات و نایشارمەوە یەکێکە لەو ڕاهێنەرانەی ترسنۆکە ناتوانێت باشە یاری ڕابردوو کاتێ برۆنۆ و ڤێتینای دەرکردە دەرەوە یاریگا هەڵەی کرد؟ نا سەیری کە مانای گۆڕانکە خۆ ڕۆناڵدۆشی کردە دەرەوە ڕۆناڵدۆ کۆتا سەیری کە ئەمە بەمانای ئەوە نییە تۆ لە سەرەتای یارێکەوە کە ئەو دەست پێکات لەگەڵ کۆنگۆیە لەگەڵ کیا لەگەڵ هەر تیپێکی ئاساییشدا یاری کردووە ئەم ڕاهێنەرە یاریزانەکانی بە جۆرێک کۆنترۆڵ کردووە نایەڵن بە شێو نایەڵێ بە شێوەیەکی ئاسایی هەموو شتێک لە یاریگادا بکەن یانی هەر مارتێنز شێواز و تەبیعەتی وایە لەگەڵ هەڵبژاردەی بەلجیکایشدا یانی من بڕوات بێ پێم ناخۆشە مارتینز ڕاهێنەری هەڵبژاردەی پرتوگالە پرتوگال پێویستی بە ڕاهێنەرێکە وەکو جۆزێ مۆرینۆ، وەکو سانتۆسی ڕاهێنەری پێشوو. پرتوگال پێویستی بە ڕاهێنەرێکە یانی بۆ نمونە تیپەکە دووربخاتەوە لە کۆنترۆڵ کردنی تەواو و زیاتر ئەوەی کە دایمە تۆپیان لابێت و ئیستیحواز بکەن و پاساتی ئەوە بکەن. پرتوگال هێندە پێویستی بە خێرایی و ئەوەی کە هەموو تیپەکە پێکەوە بڕۆنە پێشەوە و بەرگری بکەن و یارمەتی یەکتری بدەن پێویستی ئەوەندە پێویستی بەوەی ئەوەندە پێویستی بەوە نییە تۆ یاریزانێک لە شوێنێکدا بێڵیتەوە هەر ئاڵوگۆڕ بکات و تۆپ بکرێت و یانی چی بکات بێوێ بە یاریکردن و بە تۆپ شوێنی یاریکردنی تیپی بەرامبەر ینی چی بکات هەڵبکەنێت و بەرگریکارانی تیپی بەرامبەر لە جێگای خۆیان نەیەڵێت. زۆر باشە ئێمە کۆتایی نزیک بووینەوە بەڕاستی دە خولەکر زیاد ڕۆشتوین با کۆتا شتم بێت ئەمشەو بۆم دیاریکە هەڵبژاردەی پورتوگال و هەڵبژاردەی ئیسپانیا کامیان دەچنە قۆناغی من پێم وایە هەڵبژاردەی ئیسپانیا چانسی زیاتری بردنەوەی هەیە وەک لە شیکردنەوەکەشا وتم. باشە سویسرا و کۆڵۆمبیا؟ سویسرا و کۆڵۆمبیا پێم وایە کۆڵۆمبیا دەیباتەوە. ئەرجەنتین، مسڕ؟ پێم وایە هەڵبژاردەی ئەرجەنتین ئەیباتەوە بەس بە ئاسانی نا. دواجار مۆندیال بۆ کێ بێت؟ پێم وایە وەڵامی ئەو پرسیارە نەدەمەوە ئێستا باشە. قورسە جارێ؟ بەڵێ. زۆر باشە سپاس بۆ هەوراز کاوە. زۆر سپاس بۆ تۆش. شیکەرەوەی وەرزشی و پسپۆڕ و نووسەری وەرزشی خۆشحاڵم کە ئەمڕۆ لە شانۆی مۆندیال بوویت. سپاس بۆ تۆ. دەست خۆش. بەڵێ بەڕێزان و خۆشەویستان بەرنامەی ئەمجارەمان لەگەڵ میوانێکی تایبەت بوو کۆتایی پێ هات. لە بەرنامەکانی داهاتوودا بە زانیاری نوێ دەگەڕێینەوە لای ئێوەی ئەزیز.